خوشویستان دوباره سلطانه به تمام لبرنامه روزی که نیم برداوم این اچینا لای توریت و من لای توریت و من دا باز لفر پروردی و بخو کردنی من دالکین اما کالن من دال نویده هاتوان نوی که کم اخینه کاملگا پیوست لوی که بشوازه کی سوزو درست اما بخینه کاملگا و ولام تا چند گرینگ اصلی روشن بیری دی کباک او انده برز بد لوی که اگر پروردی دی کش بد لبری او من داله اما چه دره و بر یکوتنی ابد لگل کامل پروردی که دی که جاواز ده لگل اوش دا کسی سردم سردمی تکنولوژی اگر من داله که لجور اوش دا بد لری او موبایل او ایپاده که پیتی بر یکوتنی ابد لگل کامل پروردی که دی که ام جاسر کوزو گرنگلوی که دیکو باک روشن میلی که اونده برز بد بتواند پرورده یکی درست با من داله که حل بجرد هنده جا لاری پی اما پرورده یکان و بد یا خود لاری هر چی که دیکو به بتواند پرورده درست که حل بجرد که بو خیزانه که خوی و با من داله که خوی گنجاوا ازانی های زیادی معمار گرین سر تورکم هم به میوان داری زور برست ما مسا امید علی سر پرشتیاری پسپوری پرورده ما مسا سلاو لی بد و بخیر بید بانی باش پاس سورس پاس ما مثلا اگر اسم پرسیار لدای کوباکی کی سردمی کنم که نقل دای کوباکی کی استایم علت من دال بخیو کردن لدای سردمی کند از زوز و آسان تر بوق لوی کتو اس بتوانی من دالگ بخیو کی لقل وی کل سردمی کند دای کوباکی من دالگ کی زوز و زور تریانه و اس تی خزانه کم کن یک هت اس من دالیانه ل اول چیه لوی ک استا قرستر بو بخیو کردنی منال سرتا که ام باسی پرورده کردن که نویب گرین و پیشوی پرورده پیش پرورده کردنی منال ام دای کو باو که کاتی که بلین هاوسرگیری پیگینن بریاری اوان داوا ابی بریاری اوش شانده بی که چون ببین با باو چون ببین با دایک راستا هر یکی گلوانه آسانه ببین با باو و افرتکش آسانه بی با دایک بلان باو که تیو دایک تی کاری که آسان نیه های توب تیو ببی با باو که رول ده بی لپرورده کردنی من دالکت اما کاری که آسانیه یا خود دایک که رول ده بی لپرورده کنیم منال که دم کاری که آسان نیه. اگر اما بگرین و با پیشتر دایکو باکمانیان با پیرمانیان آو دا پیرمان آوان لسر دمی که جیاون تکنولوژیان نبو آوانا زیادتر لرنگ زور بیان هر نخوه نواریش بو بی پشتیان با چی بست بی با بابلین سرنجدان لخیزانه کانی تر سرنجدان لو خیزانه که سرکوتو با منال کانیان لوانو هندی کشتیان ور گرده بیجگه لوی که دا بونری تی کاملگای کردواریش پی موابه بشوازه که جوان هولیه و پرورده منال بکات اما انا وای کردوه که چند منالیان زور بود توانگانه پرورده بکنه ما طبعا توانین بشه که لوش بگرنو با اوی که منال لو سردمه یا اوشونانی بود یاری کراو بود یا مال نو خزانکی بود یا کتاب خانه بود یا خود کولان می بود امسیانه خزانکه امسیانه هر سی کن توانم بلیم نزیگ بود کل تو لیکو دابو نریتکان همو یک شد بود واتا هیچ رفتاری که دروه نه هاتو تا نه نه چکه همو به یک شواز بود بلام بای بینی من یعنی به شوازی که ترادی که زور باش پرورده کرا و توانی یعنی هج منال نو منال تا زیادتریش پرورده بکن و توان بشه وزی که باش بلام لم سردمه ایمه به هوی بونی تکنولوژی ها ارکه که گرانتر بوا با دایک و باوک با یه پیوی سلسر یعنی که خواهانی با سازن خواهانی با آمده بکن با پرورده کردنی منال نک وکو به همان شوی پیشوتر که پیجوی ببی با باوک او کورا بابلین پیجوی ببی با باوک چه رفتاری که کردوه به همان شیو دوای بون با باوک هفت همان رفتار یا خود دایک پیجوی بیا به دایک چون لدرو با چون رفیقه رفیق یا چون پیوندی کاملا اتیکانی لگر رفیق و دایک و باوک و تنان خوش کو برای کانیش یا هبا بتوید بیا دوای اوی که بو به دایکیش همان او پیوندی یعنی پاریزی بیا گمان اما هموی لسه پروردی منالکه یک کرد باشه ما مسا که باسی منالکه این یکسر بر پرسیاریتی تا برده یعنی ام بر پرسیاریتیش یکسر تا قناخ دیاری کرده آلا جیانه و کستان درده آلا هجتا سالیه چکه بس یه تمنی جاواز آر و منالا سر تا لجر پرورده دای کباو که دوای قناخ که تا بردم پرورده ایشی تر که پرورده اکادمیه و پرورده ای که لر روزو دست بیه که تا قناخ کانی تا پرورده ای که تریشوه پرورده کوملایتیه امسی پرورده بایم چه کنو تا چند گرنگ هم بلا ام من علاوه بنا خیشی جوانی بوده بنه. یعنی برستن سرپرستیاری پروردن هل ما مساعتی تانو کم نالگ ل مکتب بینی بیتان رفتاری جواز بیه جلوبرجی جواز بیه ل جلوبرگ ما بسیم جلوبرجی جوان و آنیه جلوبرگ که چند بپاشی راه به حسی ل پاکو خانی زیادتره حسی بوه که رز لقسی گور کان بگری یکسر دیاره من علاوه سیره کی پروردیشی تندروز نیایتی دستی تو اما بر پرسیاره کی دستی می تو کرد ام
بر پرسیاریتی لسرت ها گبناغی چی باشی بود آبم ره دوای آوانی که ببید با چینک بیخیت سری کسی که تندروز نخینه کاملگا بلان پیچوانکش هی بده خودر نمخصود بردم پرورده سرمالیش یعنو که یه تناو پرورده و نزاییم با چی رگای بینین و سر خطر است ازانی چی پرورده کردنی منال با پی همو توجی نوکانی که کراوه لسری و همو او بابل این زانه یعنی که بزانه درو ناس و لباری پرورده کاریان لگل تیا کردوا اویان سلمان دوا و هموش کوکن لسروی که پرورده کردنی من دال وابسته با شش سالی یکمی تمن یوا شش سالی یکمی تمن اما اتوانین همو او تو جوانانی تیا بروینین که لداهاتوه کسایتی لسر بنی آدمیه وقت چون ایسه هر یکی اگلو نمامانی که ایسه لبشتی جناب تانه و سیر یکی او نمامانه که تک ای چینین اگر بخواری بی چینین کچان من آسان اگر خواریش به راستی که نو بلام هر ونده که رگی دا کتا و چون او خاک و قدی استور بو کارک من للا گران تره بی به همانشی و پروردی منالی جوایا شش سالی یکم زور گرنگه ل لوی که چون بنا مکانی چون وایلی که این متفانی با خوی هبه لکارکانی ها چون وایلی که این حزب بر پرسیاری تیب که راست با پی تمنی تو بر پرسیاری ایخی تجیر بر پرسیاری تیوه بلام او بر پرسیاری تیه ورده ورده زیا که با پی خوناقکانی تمنی که رو حتی وایلی اگر ایم تمنی همو هر یکی گلوانه بکنیم به سه شش سالی و شش سالی یکم تو او توی تیارونی شش سالی دو هم بابلین متابعه یکی چاودیری یکی اگر لادن یکی هبو بوی راست کی تو یا خود خناعتی پی یکی براست کرنا بلام شش سالی سه هم پیویست دای که باوک هاوری منالی هم بود یعنی نکره تو بتوی لدوه هجده سالی و بکرکو بلی نابی برویت درو نابی او بکی نابی فلان شد کی اما زور غلطه او به پیچوانه من دا او هر زکاره دوی بلی سورتی رو بیل سر کردنی او کارانی که دایکو باو پیل میکه تو آمده با از زودتر پی بوده که ام کارانه حالا قناعت پی بکرده با اوی که کجوره بو خوی او کاته که تا او بریاره و که علی اما حالا او اما این راسته که سر پاشا و بین سر بکاره نانی تکنولوژی و درست کردنی جیان فانتزی که با منال لعنتی مجبور منال که من اگر تکلش نبی بکنم لگانش جد درآنه موبایلی کی پیا یا خود لرگی ویدیو گیمینگ کانو لوی که گیمینگ اگاد یا هنده جال لرگی یوتیوب و او ویدیوانی که ای بینید انجا جیانی که فانتازی و خیالی لی امنالا درست ابد کات ابد دیکو باوک چیب کاد بوی که دوباره بار امنالا لو جیان فانتازی لو جیان خیالی در کاتو تکلیب کاتو با جیان راستکی با بو جیانی که خوی لی خیزانه که هیدی و لکو ملگا که درستا از این چون بنیادنانی خیال لای منال یکی جوری که تر لپرورده کردنی که تن درست بلام چه خیالک او خیالی برو او خیالی برو برو جی یعنی میشه که فراوانه که اوایلی که دهنان کل دهات و بالا موی که برای زد باسی اکیلری تکنولوژی و تکنولوژی که کلو کشانی که بابلن تو آنم بلم همون جیهان پیوی انالین لپرورده کردنی منالا بالا پیوی سر دایکو باوک کار لسر ام بکن نکره تو بمنالکت بلی نبی موبایلی پی بی بلام خوش دانش توی دو ساعت خریدی. و حتی پیش وی که ایم ابمنی منعلا که من پرورده کی تندروز کین پیش خوام پرورده کین. اوش تی که خوام بابلین ای کین نتوانی بام منعلا که من بلین میکه. لهر زکاریا تو نتوانی بام منعلا که او بلی وی پوچ گرم میکشه. چون که خود اگر خود کی بیکشی. اما ما تو نتوانی بام منعلا که او بلی متوره کافتریا و نیر دور که ورول نیرگر لکاتی که خود لهمو مناسبات کنه یا خود تنانت جست زور جاربین لمالگه شه دانشو باوکا که دایکه که جست زیای کردوه دانشو منیرگلی که بدم و چون چاوری منالگه تی فیر نبی دلنیا به فیر بی زور لطوش زیادتر چون که تو لسردم یکا بی رنگ به درنگی فیر بو بز او هل منالیو لبر چاویتی همو تکنیک کانی او کارانه ازانه جا اما انا هموی پیویسه ایمه لخومانه او که دایکو باوکو که چون امجر من پی کرد باوکایتی دایکایتی احسان نیه تو که قرار دابی به باوق ابی اوشتانه لچاو رچاو بکی که تو نوی پیشکش کی بدل دهاتوا با کوملگا که کوملگا بر ریوا با
تکنولوژیا و بابلین و سوشال میدیانی که سهی بداخوا زور زور به بابلین راستخو روشت ناو ناخیم نالکان معنو تنانه دایکوباوک هی یعنی زور جاربینی که موبایل یک ایت دست منالکی منالکی زور چوکیشه بوچی بس بوی که توشی سری شینکا بوی نگری بوی نه به دورو بشه بوی که او دانیشه سیدی موبایلکی که تو یا خو خسل اگل که سوکاری خواب که تو به ساعت و اوانای اما کار ساعتا تو اتوی منالکو لکل خود که تو بود روستی اکی اما ام پرسیاره پیویسه همو دایکو باوکی لخوی بکه او بابلین فراموش کردنی مناله دل نیابه دل نیابه پروردی که نده تندرستی لدره چو اوی که لطوی ور نگرتو توی وکو دایکو باوک دل نیابه لری او ایپاده و که خواه ازانه چشتی که تیاله و انواع و اشکال پروردو رفتار فیره بیو درسته بی بوی ازار گرنگه ایما یعنی اسا ازانی توجی نوکانی جیهان وی سلمان دواله منال حتا دو سال به هیچ جوریگ نبیه نابێت تو ئایپاد و تەلەفۆنی تەلەڤیزۆنیش نابێت سەیری بکە هەتا دوو ساڵ لە دوای دوو ساڵەوە ڕۆژانە ساعتێک ڕۆژانە ساعتێک ئێمە بەداخەوە بینین ساعتێک بەدەستیەوە نیە هەنونی کە خەوتووە ساعتێک ئینجا ناشکرێ ئێمە یەکسەر لێی مەنعکەین لێی وەرگرین تۆ ئەبێ جێگرەوەیەکی ئەو ئایپاد و ئەو تەلەفیزۆنی بۆ دابنی جێگرەوەکە کێ خۆتی ئەبێ خۆت لەگەڵ یابی ئەبێ خۆت لە خۆت ببووری واز لە مۆبایلەکە و بێنی وەرە بە دەوری منداڵەکەتەوە بە وەرە تۆ قسەی لەگەڵا بکە بی دوێنە پرسیاری لێ بکە بۆی جوابت باتەوە ڕاوێژی پێ بکە کۆمەڵێشت هێ بچۆ دەرەوە لەگەڵ یا یعنی ئەمانە زۆر گرنگە ئێمە لە مناڵەکە مەڵێ بچووکە هیچ نازانێ و فێر نابێ شەش ساڵ یەکەم بناغەیە بۆ دروستبوونی کەسایەتی مرۆڤ لە داهاتووە هەرچی توێژینەوەکانی دنیا ئەوەیان سەلماندووە یعنی ئەوەندەی کە لە گەورەی ئاسێرەکەی لادانیان حیرافیان ڕوویاوە هەمووی کە گەڕاونەتەوە لەو شەش ساڵەی یەکەمە سەیرەکەی کێشەیەکی خێزانیان هەبووە دایک و باوکە جیا بۆ تۆیان ئیهمال کراون یاخود دایک و باوک بۆ هیچ سەرخاڵیان بە ئیشوکارەوە ئەم منداڵە چۆتە دەرەوە یاخود لە ڕێی تەلەڤیزۆن و ئەمانەوە شتی تری بینیوە سەیرەکەی هەمووی ئەگەڕێتەوە بۆەوە بۆیە ئەرکی دایک و باوک لەم خۆناغە سەختترە لە جاران ئەبێ ئێمە دریک بۆ ڕاستی بکەین زۆر باشە مامسا لەگەڵ ئەوەی کە ئەمە بەشێکی زیانەکەمەکەیە کە مناڵەکە فێری ئامێرەکاکەی بەشەکەی دووەمی ئەوەیە کە فێر ئەبێ و چی لێکەوتەی خراپی لێکەوێتەوە یعنی زۆر کات بینیومانە بەوەی کە دایکەکە لەبەروی خەریکی ئیشی ناوماڵە یاخو خەریکی ئیشێکی تایبەتی خۆیەتی ئەزانێ مناڵەکەی بۆ ژیرە بێ مۆبایلەکەی یاتە دەچی ئەم مۆبایلە شتێکی شەخسیە زۆر کەیسمان بینیوە کە لەردەمی پارێزەرە پارێزەکانەوە ئەڵێ بە ناردنی نامەیەک یاخود وێنەیەک بۆ کەسێکی کە کێشەیەکی گەوری لێکەوتۆتەوە یعنی دوای لێ هاتووە جیابوونەوەی لێکەوتۆتەوە یاخود ئەم مناڵە بە شێوازی لە شێوازەکان ئێستا وای لێهاتووە نانەکە ناخوا هەتا بووی نەخەیتە سەر تیک تۆک کە هیچ پەیوەندیەکی بە جیهانی ئەوە نییە بەڵام چییە وێنەکان کورتن ڤیدۆکان کوردن شتی ئەمە جۆری تایە ئەم مناڵەی وا لێکردووە ئالودەی کردووە بۆی کە بەردەوام سەیری کە ئونجا نانەکە خوا چکە هیچی چێش لەو نانە نابینێ یەکێکی تر لەو خەتەریاتیانەوەی بە ڕێزە ئاماژە و پیا دووری خستۆتەوە لە هەموو کۆمەڵگا و دای بڕانەوە لە هەموو کەسێ بە مناڵەکەم تووشی شەڕ نەبێ بە مناڵەکەم نەکەوێ بە مناڵەکەم تووشی نەخۆشی نەبێ ئەرێ بۆ ئێمە لە کاتی خۆیان ئەشکەوتین سەریشمانە تەقیبوانە دووراینەوە ئەرچی ئەژنۆمان بوو لێکەوتەوە بە پاسکی لەکەوتین دوگۆڵیمانەکرد تێکەڵی مناڵی کەشە بووین فێری خوڕەوەشتی جوانتریشە بووین فێری بەخوا جنوی ناشرین ناوینەوەنی لە مۆبایلەکە فێرە بین یعنی سی ئەم دوو پەروەردەیەکە کە بە ڕێزی ئاماژە و پیا لەوانەیە ئەو نەخوێنەوەریش نەبوو پێ لەو کاتێ کەچی ئێستا بە زۆری لە زۆرینەکان هەتا باسی گرفتەکان کەین سەر لە مناڵەکانە شوێنین کە تۆ باسی ئەو شەش ساڵە زێڕی ناکەین کە بنابخەیەکی سەرچیە بۆی کە داهاتوویەکی جوان بۆ مناڵەکانمان دروستکەین کەواتە هەر بگەڕینەوە بۆ خۆمان هەر خۆمان تاوانبارین گەورەکان مناڵ تاوانبار نیە چکە و تۆی تۆ بیکەی چاو لە تۆ ئەیکاتەوە هی چۆن بتوانین ئێمە جارێکی تر بە خۆمانە بچینەوە هەموومان سەر لە مناڵەکانمان نەشێنین دایک و باوکی سانەوە ئەڵێم ئەگەر پەروەردە بیانی منەوە ڕام وایە پێویست ناکات تۆ پەروەردەی منداڵەکە بکەی ئەگەر خۆ پەروەردە نەکرابێتی پێشووتری یا خۆت پەروەردە نەکردبێ پێویست ناکات خۆت هیلاکەیت و پەروەردەی مناڵەکەت بکەیت کاتێک کە خۆت ئامادە نەکردبێ یا خۆتت پەروەردە نەکردبێ پێشووتر تۆ یعنی من پێم سەیرە دایکی بەڕێز ئامادەیە دوو ساعت لە ئارایشگایەکە دانیشێ قژی بۆ یاخکا یاخود شتێک لەوانە بکە بەڵام ئامادە نەبێ نیو ساعت لەگەڵ مناڵەکە گفتوگۆ بکە یاخود باوکێک ئامادە بێ هەموو
شوێک تا درنگ بمێنێتە و لەیانە و لە شوێنەکان بەڵام ئامادە نەبێ سەعاتێک لەگەڵ مناڵەکە دامیشێ یاخود دایکێکە باوکێکی بەڕێزە ئامادە بێ بە دوو سەعات لەسەر مۆبایلەکەی خەریکی چاد بێ خەریکی نازام چی ئەوانە بێ بەڵام سەعاتێک تەرخان نەکا بۆ مناڵەکەی لە کاتێکە یعنی خۆت ئەو مناڵە دروست کردووە و ئەرکی سەشانی توێ پەروەردەیەکی جوانی بکەین بۆیە لە خۆمانەوە بێدەست پێ بکەین لە خۆمانەوە پێویستە پلانمان هەبێ ئەزانی من خۆم ئەڵێم ڕووداوێک بەسەر خۆمە هاتووە کاتی خۆی مناڵێکم هەبوو کچێکم هەبوو بە حکمی ئیشێکمەوە شەوانە من دەوری سەعات 11 هاتمەوە یعنی ئەمە شەوێ نەبوو دوانوسیان شەوێکیان هاتمەوە کچەکەم ئەوە تازە بتوانم بڵێم لە 6 ساڵ و ئەوانە 7 ساڵ ئەوانە بوو ئەوە سەیرێکی کردم بە خێراتنەوەی کردم وتی باوکە بزانی شتێکی هەیە و داواکاریەکی هەیە وتم ها کچم تێزانی باوکە کارەباکە لە تۆ زیاتریەتەوە ئەو سەردەمەوە بوو شەوانە سەعاتێک کارەبامان هەبوو تۆ سەیریکە منی بەراورد کردووە بە کارەباکە یعنی کارەباکە زیاتر چونکە ئەو من سەعات نو درەنگە هاتمەوە ئەویش نو سەعاتی لەگەڵیا بوومە ئەوە خەوت یعنی منی بەراورد کردبوو بەو کارەبایە لەو کاتە هەستم پێکرد کەواتە من بە کارێکی زۆر هەڵایچم بۆیە یەکسەر پلانەکەم گۆڕی دواتر شەوانم تەرخان کرد بۆ خێزانەکەم جا منداڵ زیرەکە منداڵ هەموو شتێک گۆرەگرێ ئەوەی کە ئێمە تەسەوری ناکەین مناڵە توانی هەستی پێ بکا وەریشی ئەگرێ مەڵێ مناڵە فێری قسەنە بووە نەشت نازانێ خۆی شتەکان هەمووی وەرەگرێ ئسفنجیە بەتایبەتی لەو قۆناغانەی کە سەرەتای تەمەنیەتی هەموو شتێک وەرەگرێت و لاسایی تۆ کاتەوە تۆ کەسێکی باش بە تۆ ڕازگۆ بەش ڕازگۆ دەرەچێ بە پێچەوانەکەشی بە هەمان شێوە تۆ کەسێکی تووڕە بە تۆ کەسێکی ئەوە بە هەڵچوونە هەبێ دڵنیا بە مناڵەکەش هەڵچوونیە کە ئەچێتە مەکتەب کە ئەچێتە باخچەکە لە مناڵەکانی کە تووڕابێ و دەنگ بەرزەکاتەوە تۆ کەسێکی نەرێنی بە دائیمەن کە قسەکەی وا خۆپشان بکەی ترم دنیا ڕووخابێ بەسەر تا دڵنیا بە مناڵەکەشت وەها بیرەکاتەوە بۆیە زۆر گرنگە ئێمە لە ناو خێزانە ئەو پەیوەندیانە بەش جۆرێک وای ڕەفتار بکەین کە کاریگەریکی جوانیە بێ لەسەر مناڵەکە زۆر باشە لەگەڵ هەموو ئەوانەشا پەیامی ڕێنمایە پەروەردەکان تا چەند گرنگە بۆ دایک و باوکان جا من ئەمە نمونەیەک لەسەر پەیامێکی بەڕێزت بێنمەوانێ لەوەی کە ماوەی پێشوو لە پرۆگرامی ڕۆژێکی نوێ ئامیواندارمان کردبووی پەیامێکت ئاماژە پێکرد لەوەی کە پێویستە دایک و باوکان ئیتر بوەستن لە بەستنی قەیتانەکان بۆ مناڵەکانیان کەمە فیدباکێکی زۆر باشە بوو لە سۆشال میدیای کورسات ئادانرابووە کاتە ئەو پەیامە پەروەردەیانە تا چەند گرنگە بۆ دایک و باوکان لەوەی کە بتوانن سوودی لەوە بگرن بەڵام پەیامە تەندروستەکان ئەوانەیە کە دروستە بۆ خێزان دیارە ئەو قسەی کە من کردم لەو بەرنامەیە بنەمایەکی هەبوو بنەمایەک لەسەر ئەوەی کە زانە بەناوبانگەکانی جیهان وا ئەڵێن ئەڵێ هاوکاری منداڵەکەت مەکە لە کارێکە کە تۆ ئەزانی خۆی ئەتوانێ ئەنجامی بە من ئەو نمونەی قەیتان بەسەم لەوە هێناوە تەبان هەرەوە نییە بۆ شتەکانی تری ژوایە کە خۆی بتوانی شتێک ئەنجام بە پێویست ناکات تۆ یارمەتی بێ کاتێک ئاڵێ برسیمە پێویست ناکات تۆ بڕۆی لە سەلاجەکە خواردنەکەی بۆ بێنی و دەیداینیت و کەوچکەکەیش لە چەکمەچەکە بۆ دەربێنیت و بیخیتە سەر مێزەکەی دەی وەرە کوڕم بیخۆ دەی وەرە کچم بیخۆ کاتێک ئاڵێ برسیمە ئەزانی ئەتوانێ بیکا ئەوڵێ ئەو تا لە سەلاجەکە فڵان خواردنی تایە لەو چەکمەجەی دووهەمە ئەو کەوچکێشی تایە لەسەر مێزەکە توانی بڕۆی بیخۆ و داواشت لە یەکەم تا بتوانی بڵاوی مەکەرەوە ئەمانە بەم شێوەیە تۆ ئەتوانی لەوە تۆ بڕۆ بۆ شتەکانی تر چونکە تۆ کەسایەتی مناڵ دروستەکەی متمانە بەخۆی دروستەکە کە خۆی ئەتوانێ ئەو ئیشە بکا ئەو ئیشەی کە خۆی ئەتوانێ تکایە دایک و باوکە بە ڕێزەکان با هاوکاری مناڵەکانمان نەکەین لە شتێکە کە خۆی بتوانێ بیکا قیچێکە ئەگەر دڵدوودڵیش بووی بابی کە ئەگەر مەترسی نەبێ با هەڵێ بکا قیچێکە جاری یەکەم با پێڵاوەکەی تاک و تاک لە پێکە قیچێکە کە تۆ زێگە ڕوابڕێەوە پێشی ماڵێ غەڵەتە بڵێ هەز ناکە قاچێت ناڕەحەتی تیاویش ئەڵێ با ئەڵێ لەوانەیە هی ئەوە بێ کە تۆ بە پێچەوانەوە داونابێ ئەدەی هەوڵێک بە ئەوە تۆ بەو شێوەیە تۆ فێرێبی نەک تۆ بڵێ ئەوە مەکە ئەوە بکە بەبێوی کە بزانێ شوێن قسەی تۆ بکەوێ یعنی ئەمە زۆر گرنگە ئێمە دایک و باوک کاری لەسەر بکەین منداڵەکەمان فێری بیرکردنەوەی ڕخنەگرانە بکەین هەموو شتێک فەرز نەکەین بەسەریا کە پێی ئەڵێین با بە پێشنیار پێی بڵێین و بۆی ڕوونکەینەوە ئەمە بۆ باشە کاتێکە ئەویش هەڵەیەگەکە یەکسەر سزای نێین پێشی بڵێین بۆچی ئەو کارت کردووە ئەمە دەرەنجامی ئەوەیە و لێپرسینەوە سزاشی نین لەسەر شتێکە ئەو تاوانینەوە بۆ نمونە شتێکە ڕێژێ بەدەستیەوە ڕژاوە خۆ ئەمە دنیا کاول نەبووە تۆ بێ محاسەبێ بکەیت و نە فێری کە پاکی کاتەوە
يعني محاسبه اندي تو محاسبه كي لسر او اويك او شتي كرشتويتي ورا فيريكا بلا ورا باكي كرو اما هم بو خوي پیدا چون ویک به خویا که غلطی کرد و جاریش که او او اما دیگه پاک معنی است لبری منال کن است ایشا کن لبری منال کن درسی شخوانه نه ویک آمده ها کاریانه کن و اصلا گر خوی کن نکی زانی لبری او دانیش یک آن جام منال که هر آگاهی و کارساتا و کارساتا که تو لبری منال کو سعیب کی اما رول ما مستقیم بتأکید وایا شو راست که چونه؟ ابی تو منال کو فیر کی سعیب که نک سعیب کیت؟ اما زور زور غلطه تکاده کانو باو کان چونکه تو هتا سر ناتوانی منالک او فیر کی چنه ها کیس من لابینی و من پیشوتر من دال هتا او کو قناغی سرتایی زور باش بریویتی بریویتی چی هر ونه درجه نمری برزی ناوا بوله بروی روزانه دای کی دو ساعت دانی شو به دیاری او بخینو تو اوش گیلی بو لویکو بلام که اچیت قناغی و بابل پولی حوت برو سر و ایتر توانای دای که نیو زانسته بزانی او کو تو دو بال دعوت به منالک او پی فری ولا اسمانه دو بال لی ورگ من دیکم ویدیو خو سری ویدیو کی کردو بو که شوازی خنک زانه کچونا ام فری بدوی او بمناله کی به جوره به جوره دروز نیه تو لبری مناله کو سعیب کی بیا سعیب مناله کو کی ابي فری کی کچون سعیه کا امرو چوکا ازای چونا اما وایلی من داله کو ایتر جو له ما مساج ناکری له مکه بو لبری بیری له دای کی له مالو ایتر فری کا دای کی اها ایتر له پولا سیره کی خیال یروا له گل هاوری قسا کا مشتی گوانا کا بودش که دل نیاله اینو معلوم که بس اگر هاتو تو امولم امو بود روز نکرده بود ناچاره بله معلوم ل کتاب خانه پرسیار که جواب بگیرید مشارکه بکه بوی زور گیرنگه ام حالا باوانی ل ناو خزانه کن ماه تو بنی ازی وی که ب ب یا خوب بله وایر متی که علی اساس تو دل سوزی من علی کی دل نیابه تو کسی که دل سوز نی با من علی کو زیانی کی زور زوری پیگانی منم یه لسر من نمیگم بیام وقتی خوی پاسک لسر پردکی قلیاسان ورگر آن ازم شتی کیوا خب طبعا خلق که همون لناوی عبو امانه خلق که به ناوی دل سوزی و هاتن همون حالا گرتنو این خص سر به باوش حالا یعنی گرتنو ران کشان و این خص ناو بابلین سریت رو بیبن با نخوش خانه دوای لحد نخوش خانه هندیک لوانه به هوی اون راکشانی که به حساب دل سوزی ببوره هوی شرندی فقرات و امانه آنو توشی نخوشی زور زور می‌بن. جامع بسی من دائما آواهن می‌بن مونه. اما دل صوزی وای کرد او کار بکن که سقطی کرد. دل نیابن دای کانو باو کن. او کاری اوش کی کن وکو او کاری وای که او خلقانه کردیان بو او پاس و بو کسانی ناو پاس. خوب بداخو زور که زور نمونه کی جوانه. حالا منال هله هنره. حالا وی که وینه چشه وی کی بینه نگه وی کی زنه. وی کی بینه و نه واچشه اینتر باچه با داره که بینه و نه واچشه تو او بیان رو سر اوی که چه تقوی ناقی خوی امتحانه و هزیله بینه او با خوی سعی که اوی کلمیش که خوی ابو او جواب بیاتو تو یک تیبی پیل برکه بیانی نزن امتحان چیه که نزن جواب باتو یعنی یه موسر لیشی های لدرو سکیم ما مصاب چین سر بابتش که فر پرورده ای لنیوان دای کانو باو کانا بونمونه هر بارو دوخ یک بیه هر شنگه یک بیه لهمو جیانه اما هی چون زواج هی آواز جابونه اش هی ملام زور کات مناله به تقربانی ملام زور کاتش هر جاش بونه تو منالش نه به تقربانی چکل بروی راست پیوندی چی خوان نما ملام پیوندی که بسونی تو کم ناله که بوی که پروردی چی تندروسی پنج کم ملچی هر دوشانه زور جرم مناله که یه تبردم فر پروردی لپیناو اوی که لای کامی از زورتر بمنه تو زیاتر ناز و خوش ویستی و شتکانی بو بردسته که اما زور خلاطه که لسنور در بچیتر مناله لقناقی کنه جیره زور جار باقی که با کمال قصه پیکر من علبه تا قربانی چون بتوانین مادام ام جنگه وای کرد و جابونه و هبل نیوان ها سرگانه بلان با او پتنه بسرینین که پیالن پروردین من علبه تاو گاتو قناقی که خوی توانه بیر کاتو چون عمل نو کمال گاد روز که چکر چندین کسی جاوات سهل نیو دادگاه کانه اگر من با پندی که کردی دست پیب کم که کاتی خوی اتراواله خواردنی مالی فرکوی خواه یان سویره یان بیخویه. بله برای که فرقی خاصی هر یک او خلاصه اما از آنی او خویتی کرد و از آنی او خویتی کرد و دعای سیره کی چی خویتی آنیه یا خود اما از آنی او تینه کرد و چه خویتیه که ایجوا از آنی او تینه کرد و چه خویتیه که دل نیابه لباری پرورده شواه کات که پرورده من به جور یک بود مداخله ها بود تداخل ها بود لچندین لعنه و بیگو من اما کاری که باج نیه و رنگ دانوی دهاتوی بله سر مناله که بایه دایک و باوک کاتی که بریاریان ببین با باوگی کو با دایک
پیوسته بیکو دانیشن بنمایک داب ریجن بو پرورده کردنی منال چون یعنی منال با چه عراسته کابر وا اما انا لای خویان ببی به یاسا ببی به دستور ببی به بناغه به هیچ جوری لادن لی رونه دات اما پی نایونین پرورده که بابلین پرورده که ایجابیه پوزتیفانی که خویان دان رشتو همو هولیک که پیچوانی ام ایجابیه بی که نرینیه ام به امان هول بن ریلی بگرین جا اگر لکولان بو اگر لقطاب خانه بو اگر لسوشال میدیا بو اگر لدایکو باو کی کرکه بو یا لدایکو باو کی کچکش بچکا جاری و هیا سرکی دایکو باو کی کرو کچکش تداخل کن لن پرورده یا اما اوان لوانه با عطفیانه تداخل کن خوش یعنی زور یعنی خوش روی بین بدمی و نازی زیابانه که ام زور نازی پیدانش بیگو من دواتر عقیبتی باج نابه بو یک گرنگ دایکو باو زیرکی وان هبه کاتی که منعال بن با اوشنانه بزنن تا چرا دی کاریگری باشیه یا خرابی لسر منعال کن کاتی که اچن با مالی برازایی یا خوشکزایی که اما یا او بزنن ایا منعال که او تا چرا دی پرورده کراوه نه یلن زور کنتاکتور لکوتیان هبیه لبجوری اگر که اگر بزنی نگتفیه لست چوکه دل نیابن اگر او خرابی امیش خرابه ازنی لدنیا اشتیه که اله اگر بتوی رفتارو تویت رفتاری منداڵەکە و یا کوڕەکە و یا کچەکە و بزانی سەیری هاوڕێکانی بکە یعنی چی تۆ چاوەڕێی چییە کە کوڕەکە و یا کچەکە و کەسایەتێکی زۆر باشیە بێ کە ئەوەی ڕەفیقێتی خراپن دڵنیابە ئەو خراپیە بەلا ئیرادی و بەبێ ئاگای خۆی ئەگوازرێتەوە بۆ منداڵەکەی تۆ چکەت بەڵام تۆ نابینی تۆ لەبەری خۆشت دەوێ ئەو سیفەتە خراپەشانەش نابینی بەس لە ڕەفیقەکە ئەتوانی بینی بۆیە ئەوەی کە بینی و لە ڕەفیقەکە دڵنیابە لە خۆشیایی بینی بۆیە ئەم ئێمە کاتێک لەسەر پەروەردە قساکەین کە تەداخولاتی تیابوو ئەبێت تا بۆمان بکرێ کەمیکەینەوە ئەگەر بزانین لەگەڵ ئەو پرەنسیپە و ئەو بنەمایی کە دایک و باوک دایڕشتووە گونجاو نییە بەڵام ئەگەر هاوکار بێ بۆ ئەوەی ئێمە دامان ڕشتووە زۆر ئاساییە زۆر باشتریشە هاوکاری تۆیە بۆ ئەوەی کە ئەرکەکە لەسەر بابڵین سوکەکە لێرەدا نەک تەنها بەستەنها کە بڵین شوێنەکانەوەیە تەنانەت سۆشال میدیاش ئێمە باسی زۆربەی لایەنی خراپی سۆشال میدیامان کرد و ئەمانە بەڵام ئەشکری شتە باشەکانی ڕێگە پێبین لەگەڵ مناڵەکانمان ناکرێت تۆ هەر بەتەواتی بڵێم دایک و باوکە بەڕێزەکان دوایان بەرنامەیە بڵێ یەڵەدەی تەلەڤیزۆن بکوژێنەوە بۆ مناڵەکە یەڵەدەی مۆبایل نا ئەکرێ ئێمە یاخود ئەمە با بڵێن چۆن ئەڵێ سیلاح دوو حەدەینە یعنی دوو لایەنەیە ئەکرێت بۆ باشە بەکاری بێنین دوورکەوینەوە لە خراپەکانیشی بۆی ڕێگرتن لە هەموو ئەو پەروەردە نێگەتیفانە ئەرکی دایک و باوکە لە پێش هەموو کەسێکم سەر باشەکاتێ تا چەند گرنگە دایکان و باوکان بتوانن هاوسەنگێک لە پەروەردەکردنەکەیان ناڕاگرن لەوەی کە هەتا لەوە دەست پێبکەین لە داواکردنی منداڵەکانیان بۆ هەشتێک کە ئانوێ سنووردار بکرێت نەک لەوەی کە ئەو مناڵە داوای هەشتێکی کرد ئەگەر دایکەکەش بۆی نەکات باوکەکە بچێ بۆی بکات یانەجا باوکەکە بۆی ناکات بەڵام پشتی بە دایکی قایمە کە دڵنیایە بۆی ئەکات بۆیە ئەوەندە داواکاریەکە لە باوکی ناکات زیاتر لە دایکی ئەکات ئەزانی تۆ مناڵ زیرەکە مناڵ لەکوێ بزانێ بەرژەوەندی هەیە بەرەو ئێوە ئەڕوا جا چ دایک بێ چ باوک بێ چ نەنک و بڵین با پیرۆ ئەوانەشی بێ چکە زۆر جا سەیرەکەی مناڵ کازانی دایک و باوکی بۆی ناکات چ پەنابا بۆ با بڵین لایەنەکەی تریان کە نەنکێتی یان باپیرێتی چی و ئەمانە بۆیە زۆر گرنگە یەکەمیشت دایک و باوک کۆک بن لەسەر ئەو پەروەردەکردنە ناکرێت تۆ یانیمە زۆر جارە ئەمەمان بیستووە کاتی خۆی وت ئێستاش باوە تێکەی مناڵێکە شتێکە کار تەسەڕفێکە کە دایکە پێڵێ شەر بێ بە باوکە بڵێم بەعنی باوکی لێکا بە دێوەزمە یعنی باوکی نمونەیەکی ناشرین پیشانی مناڵەکەیە هی باوکی بۆیە ئەمانە هەمووی غەڵەتە وە بە پێچەوانەوە کە دایک کاتێک کە باوکەڵێ ئەو شتت بۆ ناکەم دایک نابێت لە ژێرەوە بەدزیەوە بچێ بۆ بۆکە بڵێ وەرە کچم واز لەو بێنە وەرە من خۆم بۆ دەکەم بۆیە بێت تەواوکەری یەک بن اینجا لە پەروەردەکردنی مناڵیشا پێویستە فێری وشەی نابکرێت یعنی منداڵ کاتێککە پەروەردەیەکەی یعنی هەتا وتێگەی کێک لە زانەکان ئەڵێ گەر منداڵەکە و لە ڕۆژێکا سێشتی داوا لێ کردی دڵنیا بوو یعنی لە تواناتە هەبوو هەرچێکیانی بۆ بکەی دوانیانی بۆ بکە بایەکێکیانی بۆ نابێ بۆ بکەی ئەکرێ ڕۆژی دواتر بۆی بکەی بەس لەو کاتەیە کە هەرچێکیانی بەیەکەوە داوا کردووە چونکە ئەم منداڵە ڕایە لەسەر ئەوەی کە ئەم ڕۆسیانت بۆ کرد سبەی نیشتیان دووسبەی بۆ دەکا بە چوار پێ
پنج تدوای بود ناجیره تو. بوی پیوسته هل منالی لوش شصالیه که ما فری نابکرد. یعنی شکل دنیا به همین تو بود بدز نه. بوی لذا هاتوا. اکری امر رو بود نکری، بس لذا هاتوا بود بدست بکه. اما نه همونی لقناغیه که می منالا پیوسته رجال باشه. ممنون کوتا پرسیاری من لقل امبارو دخی سه بداخو که تو زیر منالی جیتر لپرورده ترکو تو لوانه بر پرسیارت که زیات لک لمالو لسرخی زنده تو منالش پرسیاری بر دوامیه چکو گورنی بید که تو بارو دختری یا جنگ چونه و باری آبودی چونه تا چند گرینگا دایکو باق ارکه که تو زیر زیاتر چرکات ولای خوی هم ولامی پرسیار کانی پی به بی هم برشتوانه برشی وازی مامالی لگلاکا که منال نک هندی فیلم بینی بداخو من زور جار خوام با پیکانین سریع کن که الان مکتب نیه من آل حالا پاره تو دیگه با که کردیم نگری مال مود یکی داخل چون بتوانیم او بر پرسیاری تله خوام اتصال کنیم و بتوانیم من آل کن من نتیم با آقایی که ایتر تکنولوژی همی داشت که نتیم باید باز دوباره درگاه دارو نبینه ایتر هموش تیپ کاله بر خاطری او کنترل کردن هایی لناو خیز آنگانه باید که بتوانیم من آل کن من با آقایی که باش ترابلات زنی که اکثر تو ام با جگل خیزان کتابخانش من هی کاتیک مندال راسته لسالی یکم جنگی کی جواز با مندال جواز لنا بابلین خزانه کی خوی زور شده بی پابند بی سالی یکم تعدادی که تو آنم بلم نک سالی یکم شش بانگی یکمی پولی یکمی بدال ناتی با کتابخانه بالام دو عتر پیوسته که بدال بچید بداخو ام حتی اگم کاتی قصشی تاکین نمان تو آنی و کتابخانه لای من دال خوشی بیست کن. ایش با خوی چیه و با خوی بشه کی زوری کرده تو با معمستا کن که آن خودی خویان باوکن باوکو دایکن ل خزانی خویانه نمان تو آنی کتاب خانه خوشی بیست کن لای من دال با جوری که من دال که حس کرد چی با کتاب خانه رنگ ل باخچه کنه هدی هبی تعدادی لیرولیه بالام ل کتاب خانه باشی و از یکی گشتی نمان تو آنی و آب کن. بوی زور بی جار که یعنی کاتیم وابو معنود مثلا فلان معنود ساعات او انا برقبين بربون لسجنه يعني اما قتابخانه من شبهنده بو بسجن زور جار بروبري بريس درگاكشي لي داخستين يعني هر ريك سجن يك بو بخوي بندي خانه بو يعني اما نه انتواني قتابخانه خوشويست كين بجوري كوا مندال يعني هر زكار حس كابيته قتابخانه تيا یاری بکه تیا علوگری بیرو بچون که این کالج رفیق کانیا یعنی امشتنه من نتوانی و بیش گله خزان و کتابخانهش براستی او رولی باشه اینه بوا ایتر باید بینی که من علاقه خواهیتی نچه تو با کتابخانه یعنی خواهیتی دقیق زودتر بیه تو لکتابخانه بوی یکسر جانتا که فری باو رکم موبایل و ایپیده که بگیری بده سیوا یعنی او شتمان بود روز نکرد و که تیا دلی خوش بی. نه چند پنابت بر سوشال میدیا. اتو امبلین لعنه کمالاتی کش کاریگری ها بولوی کلا پیشتر. اولین که همون خزانه کن تکلی کی زوزا پاشتری آن بود. اگر خزانه کن نبود درس کن تکلایی کی زوزا پاش آن بود کمش لعنه که کمالاتی زور به هزی درست که بولوی کم ناله که هل سرتای من ناله و بتوانه کسی کی زوزا کمالاتی بد ولام از بوی هر گران کاری کلم سردمه علم سردمه جیان بوی جنجالی جیان و لوی املا لعنه کمالاتی ورد کال بود و امش کاریگری نه سر آمریکا اما بتوانی کسی کی آمده کمالاتی نبکه بکنه کمالگاوا دست خوش بشه کی زور باشه دروجان لعنه کمالاتی کی جرآن و ابو سفره همو خزانی کو کردم یعنی بوی نبود هیچ اندامی که خزان کاتی نان خوردن نان نخوا یا خود تناند بل شنگ و باعث به هات هات و بوی بیکو همویان لسر یک سفر خوان نانی خوام خورده. بله. من بداخو اسمن تی بینیش تی که زور خرابم کردو. من دال کاتی خوام نه ت نان نخوا. بون من لبری بعنی درن حالا سه. بعنی دایکو باق بتنیا نان خون دوای ساعت دی یانزه اینجا من دال که حالا سه شنیر من دال هر زکاری حالا سه نان کی اخوا. ای طبعاً که ساعت یانزه نانی خوار و کاتا ساعت یکیش نه تو آن لگفت نخوا. من جواب کوشم بیش سیره کلوی. بیگمان. اما وای لیکترازانی کاملاتی دروسه که چون که یکی از لو پیوند دیانی که دروسه بله نوان خزانه لکاتی نخواردن و دیدنی کردن یکو حتی او گفتگوانش لسر میزی نخواردن اکره زور بابلین زور کاریگری هی بعضی اما آخری که اوج لده سین لناو خزانه کن بوی زور گرن که دایکو باو چی کرده به هاو با کاتی نخواردن ملزمی بابلین مدالکانی بکه که بین سر سفره
اگریش نان و کوپیویز نخونو برسیش نبی، بالام هر فریان کالسر آوا. چون کاملا اتکیت هی تو پیویست منالکو فیر که یکی گلوانه اتکیتی نخواردنه. چون بتوانید دست به کار چون یعنی اوشتنش ابوی که ضروره. اما اگر او من نکرد کارت آوا به تواوتی بابلن پیوندی کاملا اتکانش من ابتدیل دستیشی. دست خوش به ما مساز فاز با ما دبونه. به هیوای ویکا. بردوام دیگه با کوشیاریان هبی لسر پرورده کردنی منالکانیان و بشتوانم با شوازی پرورده کن تا قناقی کیتر قناقی چی هستیاره و بتوانم منال لبی کنو کن و حفظ کوتکانی خوی بتوانم لنکو ملگه کسی کی سرکوتو بی